ئاسایبی ئەهلی حەق هەڵدەکتێتە سەر دەرمانخانەیەکی گشتی و بە ئاشکرا پزیشکێک دەکوژن. دوێنێ شەو بەرواری 14/11/2023 لە ناوەندی پارێزگای شاری بەسرا میلیشیاکانی ئاسایبی ئەهلی حەق لە ناوەندی شاردا هەڵیان کوتایە سەر دەرمانخانەیەک و لە بەرچاوی خەڵکدا پزیشکەکەیان کوشت. بزوتنەوەی ئاسایبی ئەهلی حەق کە بە توندڕەوترین گروپی شیعە ناسراوە لەلایەن ئەمریکا و ڕێکخراوە جیهانیەکانەوە چەندین تاواندراوەتە پاڵیان و وەک بزوتنەوەیەکی میلیشیاکانی سەر بە ئێران ناوی دەبن. خۆشیان دەڵێن بزوتنەوەیەکی بەرهەڵستکردن و دەیانەوێت ئەمریکیەکان لە عێراق بکەنە دەرەوە. بزوتنەوەی ئاسایبی ئەهلی حەق کە لەلایەن قەیس خەزعەلیەوە سەرۆکایەتی دەکرێت، پێشجیابوونەوەیان لە ناو سوپای مەهدی بە سەرۆکایەتی موقتەدا سەدر دژی هێزەکانی عێراق و ئەمریکا شەڕیان دەکرد. لە نێوەڕاستی ساڵی 2005 هەر یەکە لە قەیس خەزعەلی و عەبدولهادی دەراجی و ئەکرەم کەعبی وەکو سێ سەرکردەی سەربازی لە جێشی مەهدی جیابوونەوە. خەزعەلی لە ساڵی 2006دا پێکهێنانی بزوتنەوەی ئاسایبی ئەهلی حەقی وەک گروپێکی بەرهەڵستکاری هێزەکانی ئەمریکا لە عێراق ڕاگەیاند. خەزعەلی وەکو سەرۆکی بزوتنەوەکە خۆی ناساند و ڕایگەیاند 10,000 چەکدار لە ناو بزوتنەوەی ئاسایبی ئەهلی حەقدا هەن و ئامادەن ڕوبەڕووی سوپای ئەمریکا ببنەوە.